داعش. هرچند تا ئێستا کاتێکی چی دیاری کراو دانەنراوە بۆ ڕزگارکردنەوەی قەزای حەویجە و دەوروبەری، بەڵام بە پێو زانیارانەی دەست کەناڵی کەرکوو کەوتون پلان بۆ دەستپێکردنی پرۆسەیەکی سەربازی داڕێژراوە تاوەکو ئەو ناوچانەش لە تیرۆریستانی داعش پاک بکرێنەوە. دکتۆر نەزمەدی کەریم پارێزگاری کەرکووک ڕای دەگەیەنێت هاوکاری هەر کەس و هێزێک دەکەن کە شەڕی دژ بە داعش بکات و پرۆسەی سەربازی بۆ ڕزگارکردنەوەی ئەو ناوچانە ئەنجام بدات کە تا ئێستا لەژێر دەستی تیرۆریستاندایە. با پێویست و گرنگشی دەزانێت دانیشتوانی ئەو ناوچانە بەشدار بن و هاوکاری هێزە ئەمنیەکان بکەن. تاچی دژ دەکاتەوە بۆ شاری کەرکووک پێویستیان بە هیچ هێزێک نییە. بەو پێی نێوشار لەلایەن پۆلیس و ئاسایشەوە پارێزراو دەوروبەریشی پێشمەرگەی لێ جێگیر کراوە. هەر کاتێکش پێویست بکات ئەوا سڵ لە کەس ناکەنەوە و داوای هاوکاری لە هەر هێزێک بێت دەیکەن. کەرکووک پێشمەرگە پاراستوێتی و هەر پێشمەرگەش دەتوانێت بیپارێزێت. ناو شاری کەرکووک ئاسایش ئەیپارێزێت لەگەڵ پۆلیسە. ئێمە شوێنی تر هەیە لە کەرکووک ئەمڕۆ کەوتۆتە ژێردەستی داعیشەوە. ئەڵبەتە ئەو شوێنانە ئەبێ خەڵکی ناوچەکە خۆیان بەشداری بکەن لە ڕزگارکردنی ئەو کەسانی کە لەگەڵ داعش شەڕەکەن، ئەتوانین هاوکاریان لەگەڵ بکەین بۆ ئازادکردنی ئەو شوێنانەی کە ئەمڕۆ لە ژێردەستی داعیشان. بەڵام لە ناو شاری کەرکووک وەکو باسم کرد لە شوێنەکانی تر کە ئەمڕۆ بەدەستی جیهازە ئەمنیەکانی خۆمانە پێویستیمان بە کەس نییە و ئەگەر پێویستیمان هەبوو ئێمە سڵ ناکەین لەوەی کە داوای هاوکاری بکەین لە هەر کەسێک بێ. شاری کەرکووک و قەزای داخوو و قەزای دووبزوو ڕۆژەڵاتی کەرکووک لەژێر ئەستۆی پێشمەرگەدایە، لەژێر دەستی پێشمەرگەدایە و بەڕاستی بە کەسی تریش ناپارێز. لەوە دەرنانی تیرۆریستانی کە ئێستا دەستیان بەسەر داگرتوون بۆ ئەوەش بە پێویستی دەزانێت هەمووان بەشداری بکەن بە تایبەتی عەرەبی سوننە کە زۆرینەی دانیشتوانی حەویجە و ناوچەکانی دەوروبەری پێک دێنن. بێگومانە تا ئەو ناوچانە بە تەواوی تەمین نەکرێ کەرکووک بە تەواوی دڵنیا نابین لەوەی کە دوورە بێتەوە لە هێرشەکانی ئەو ڕێکخراوە تروریستی داعش. بۆیە پێویستە هەموو منتەقانە هەمووی پاکرێتەوە و بە هیچ شێوە یەگەوانە نەبنە حەشارگە یا نەبنە پەناگە بۆ ئەو ئێرهابیانی کە لە وڵاتانی دەرەوە دێنیا لە ناوچەکەیا دروست بوون. بێ ئەو منتەقەی بە تەواوی پاکرێتەوە تەمەن ما هەموو لایەک ڕێککەوتن لەسەری. بەڵام بۆ پاکردنەوەی ئەو ناوچانەش پێویستە هێزی هەموو لایەک بخرێتە گەڕ هێزەکانی پێشمەرگە و تایبەتی کەرکووچیەکان خۆیان بە کوردیەوە و بە عەرەبیەوە بە تورکمانیەوە و زیاترش قورسایەکە کە سەر برایانی عەرەبی سوننە ئەبێ بەشدار بن لە پاکردنەوەی ناوچەکانیان لە ئەو ڕێکخراوە تروریستیە. شارەزایانی بواری ئەمنی و دەرنانی داعش لە ناوچەکانی قەزای حەویجە و دەوروبەری بە ئەنگاوێکی گرنگ و پێویست دەزانن بەو پێی ئەو ناوچانە لە ئێستادا بوونەتە مۆڵگەی تیرۆریستان و مانەوەشیان دەبنە هەڕەشە بۆ سەر کەرکووک. بۆیە دەبێت بە بەشداری و هاوکاری دانیشتوانەکەی پرۆسەی ئازادکردنەوەی ئەو ناوچانەش دەست پێ بکات. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. ئیدارە ونجومی پارێزگای کەرکووک بڕارێکی وەزارەتی ناوخۆی عێراق ڕەت دەکەنەوە کە